النفاق خطورته على الفرد والمجتمع. وتاری ئەمڕۆمان باسی نەخۆشیەکی کوشندەیە، گەورەترین تاوانە و ترسناکترین نەخۆشیە بۆ تاک و بۆ کۆمەڵگا. ئەو نەخۆشیەی کە تووشی هەر کەسێ بێ پەنا بەخوای پەروەردگار خراپترین شوێنەواری لەسەر جێ دەهێڵێت و خراپترین مرۆڤی لێ دەردەچێت. نفاق واتە دووڕوویی، ڕوویەکیانی لەگەڵ موسڵمانان ڕووی ئیسلامەتیە، ڕوویەکیشیانی لەگەڵ بێباوەڕان ڕووی بێ ئیمانیە. وشەی نفاق لە نەفەقەوە هاتووە، لە زمانی عەرەبیدا بە مانای ژێرزەمینێک دێ، یاخود کەسێکە بە کونێکە بە چاڵاییەکە بڕوات و لەو سەرەوە سەر دەرکاتەوە. ئەوەش لەوەوە هاتووە کە مانای نیفاق لە حەقیقەتدا ئەوەیە کەسە دووڕووە منافقەکان لە ناخی خۆیاندا کوفریان شاردۆتەوە، دڵیان ئیمانی کوفری تێدایە، بەڵام زمانیان و تەسەڕوفاتیان ظاهری ئیسلامەتی پێوە دیارە. ئینسانی منافق ئەو کەسەیە ئیسلامی ناسیوە و بەدەمیش دەڵێت ئەشهد ئەن لا ئیلاهە ئیلا الله و ئەشهد ئەنە محەممەدە ڕەسوول الله، و نوێژیش دەکات لە پێشچاوی موسڵمانان و جارجار شتێکیش دەبەخشێ لە ماڵ و سامان، بەڵام لە ناخیدا گاڵتەی لە هەموو ئەم جۆرە شتانە دێت، باوەڕی بە هیچی نییە. دوو جۆر نیفاقمان هەیە، خوا پەناماندا لە هەردووکی. نیفاقێکیان عەمەلی و ڕەوشتیە، لە ڕەوشت و هەڵسوکەوتی ئینسانەکاندا جۆرێک لە نیفاق هەیە. ئەوەشیان ئەوەیە کە پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام لە دوو فەرمودەدا باسی صفاتەکانی ئەو جۆرە نیفاقەیان کردووە کە لە 5 شتدا خۆی دەبینێتەوە. إذا اؤتمن خان، پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ أربع من كن فيه كان منافقا خالصا ومن كانت فيه خصلة منها كانت فيه خصلة من النفاق. چوار صفەت هەن لەم حەدیسەدا دەفەرمێت، چوار صفەت هەن هەر کەسێک هەر چواری تێدا بێ ئەو منافقێکی خالصە، و خەصلەتێکی تێدا بێ و خەصلەتێکی ئەهلی نیفاق تیادایە. إذا اؤتمن خان، ئەگەر بە ئەمین دانرا ئەمانەتێکی پێسپێررا، جا ئەمانەتی مادی بێ یا معنەوی خیانەتی لێ دەکات، ئەوە بزانە صفەتی نیفاق. وتاری ئەمڕۆ براکانم باسەکە زۆر ترسناکە، وەڵڵاه هەر هەموومان با لە خۆمان بترسین، هەر هەموومان با خۆمان تەفتیش و فەحسکەین، پەنا بە ڕەب العالەمین کە صفاتی ئەهلی نیفاقمان تیادا بێت بە پەلە بگەڕێنەوە لای خوا و تەوبە بکەین. یەکەم صفەتیان ئیدە ئەتومینە خان، کە بە ئەمین دانرا لەسەر هەر ئەمانەتێک وتمان مادی بێ یا معنەوی خیانەتی لێ دەکات. ئەمانەتی مادی دیارە چییە؟ کە تۆ پارەیەکی لادا بنەی، ماڵێکی لادا بنەی، شتێکی لادا بنەی، خیانەتی لێ دەکات، بۆ خۆی دەیبات، یا لێی کەم دەکاتەوە، دزی لێ دەکات. ئەمانەتی معنەوی ئەوەیە کە تۆ سڕێک نهێنیەکی تۆی لابێت نایپارێزێت، دەچێت نهێنیەکەی تۆ کەشف دەکات. ئەمە صفەتی نیفاق.
بەڵام ئەمڕۆ بە صیفەتی ڕۆشنبیر دادەندرێت، بە صیفەتی ئازادی و دەربڕینی ڕادەبڕێت، لە حەقیقەتیشدا ئەمە نیفاقە. تۆ ئەمانەتی کەسێکت لایە بیپارێزە. بۆیە ئەهلی عیلم لە پێشینەکانمان دەفەرمون المؤمنون عذارون والمنافقون عثارون. المؤمن ينصح ويستر والمنافق يهتك ويعير. ئینسانی ئیماندار زۆر عوزر بۆ برای مسلمان دێنێتەوە، عوزری بۆ دێنێتەوە. ئەگەر هات بۆ لات نازانی نەتبیستووە نەتبینیوە فڵان وە فڵان وە، المؤمن عذار عوزر دێنێتەوە. برام لەوەیە عوزرێکی هەبێ، لەوەیە مۆزوعەکە ئاوا بێ، لەوەیە ئاوا بێ. کابرایەک هاتە لای ماعز، هاتە لای پێغەمبەری خوا عەلەیهی الصەلاة وەسەلام فەرمووی یا رسول الله إني أصبت حدا فأقمه علي. حرب اسمي صريح وتي إني زنيت. أي پیغمبری خوا علیه الصلاة والسلام من أو کار خراپم کردووە، حدم لێ دەرکا. پیغمبری خوا علیه الصلاة والسلام عذری بۆ دێنێتەوە، لعلك قبلت، لعلك غمزت، لعلك ولعلك. نا لەوەیە تۆ تووشی ئەو تاوانە گەورە نەبووبی کابرا، لەوەیە تەنها دەستبازیت لەگەڵ کرد بێ، یاریەکت لەگەڵ کرد بێ، تووشی گوناه بووی، بەڵام ئەوە نا. کابرا ڕوبەڕوو دەڵێ من ئەوەم کرد، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم عذر دێنێتەوە، بەشک و ئەوە نەبێت. دەی لە ئەهلی ئیسلام بەعەکسەوە بە دوای عەیب و عارتدا دەگەڕێت، تۆمەتێک نیتە بیداتە پاڵت، تاوانێکی بچووکە بە گەورە بۆ دووەسف کات، سەغیرەیەکت لێ بکا بە کەبیرە. بۆیە المؤمن ئینسانی ئیمانداری ڕاستەقینە عوزر دێنێتەوە بۆ برای خۆی و سەتری مسلمان دەکا. بەڵام المنافقون عثارون بە دوای عەثرەت و بە دوای پێخلیسکان و بە دوای عەیب و عاری برای مسلماندا دەگەڕێ. منافقەوە ئیشێتی دەی بگەڕێ بە ڕەفیق و دۆست و برادەر و ئەملا ئۆملادا، بزانە چیت هەیە لەسەر فڵانە کەس کۆی کەنەوە بۆم. ئێمە وا دەزانی حەسەنات کۆ دەکەیتەوە، مەردایەتیە تۆ بە دوای عەیب و عاری برای مسلمانتدا بگەڕەی. بۆیە المنافق يهتك ويعير. منافق ئابڕووت دەبا و لەکەدارت دەکا و دەتشێنێت، مسلمان نا. ينصح ويستر. مسلمان کە بینی تۆ تووشی هەڵەبووی دێ نەسیحەتت دەکا، بەڵام سەتریشت دەکا. صفەتێکی تری ئەهلی نیفاق کە نیفاقی عەمەلی پێدەوترێت، وإذا وعد أخلف، کە وعدی دا نایباتە سر. دڵت پێی خۆشە دەڵێ فڵانە کەس وعدی پێم داوە، بەڵام نازانی وعددان و وعد شکاندن لای فڵانە کەس ئەو خواردنەوەیە کە هەر هیچ نییە، وعدی داوە کەی مشکیلەیە. ئێوە صفەتی نیفاق کە تۆ ئیدعای ئیسلام و ئیمان بکەی، ئیماندار نابێ وعد بشکێنێت ئللا مەگەر مەفسەدەت و زەرەرێکی گەورە بێت، ئەو کاتەش عوزر بێنێتەوە بۆ براکەی. سێهەم صفەتیان وإذا عاهد غدر. ئەگەر بەڵێن و پەیمانێک هەبوو ئێستا، یعنی پەیمانێک لە بەینی دوو کەس یا دوو عەشیرەت یا دوو جیهات مۆر کراوە، تەوقیع کراوە، ئیتیفاقی لەسەر کراوە، غەدەر هەر گوێشی پێنادا، ڕۆژی بێت ئەو عەهد و پەیمانە هەڵدەوەشێنێ و دەیدڕێنێت. صفەتی چوارەمیان وإذا حدث كذب، کە قسە دەکات درۆ دەکات، شەرمیش ناکات. درۆکردن بەلایەوە زۆر شتێکی ئاسایی و طەبیعیە. چێ ئیماندار نەخێر، ئیماندار نابێت درۆ بکات. بە هەڵەدا بچێ دەبێت، لەوانەیە بە شتێک بڵێ وایە بە گومانی خۆی وابێت، دوایی بۆی دەرکەوێ بە هەڵەدا چوو. ئەمە کەذاب نییە، ئەمە درۆزن نییە، بە هەڵەدا چوو کاک. بەڵام کەذاب ئەو کەسەیە کە بە ئیعتیقادی خۆی دەشزانێ وانە درۆ دەکات، هەر قسە دەکا. ئیدا حەدەثە بۆ تکراریشە، دەبێتە عادەت بۆی.
اعتاد الكذب في الحديث درو كردن لقصة كردني دا أو هرما برسا أما صفة أهل نفاق جا هندي كاس بسخافة وسقافة دادنيت با أوي دادني ككسي شي خوشة لنا ومجلس دا يعني كذاب ودروزن بيت خوشة أما دلت بي خوشة كخلق بي بكني تو درو بكيت صفتي بينجميان وإذا خاصم فجر وإذا خاصم فجر ئەگەر خصومەتی بوو لەگەڵ کەسێک کێشەیەک ناکۆچیەکی دروست بوو فەجەڕە ئەی فی الخصومە هەموو سنوورێکی عەدل و دادپەروەری و ئینساف و حەق دەبەزێنێت. شتێکت لێی کڕی یا شتێکت پێی فرۆشت معاملەیەک لە بەینتاندا بوو لەسەر ئەوە ڕێک نەکەوتن ئێستا خلاف کەوتۆتە بەینتان. خلاف کەوتۆتە بەینتان بە ئەندازەی ئەم خلافە ولا لخواب ترسى بعدل قسبك تا دويني بيكو بون شريك بون دوست بون رفيق بون برا بون ما تحد ذكرت أمرو كبينتان لسر شتيك تيك شوا دي لاي خلق بدردي كردواري دي الله ديكيتا بروي بينويش فلانا كس ايوه ناي ناسد من دي ناسم آوايا أما صفتي نفاق أو بلغي لسروي كتو خصلتي نفاق التيادايا أجينا بوش يوازا باسي فلانا كز ناكيت بالشتيش دا خلاف لبيني تو أو هبيت إنساني مسلمان وإذا قلتم فاعدلوا كقسيكرت كحكمي دا برياري دا بو كسيك يا لسر كسيك دات برورو بإنصاف بوجدانا ناچێ کە فلانە کەس ڕای وەکو ڕای خۆی بوو بەرزی کاتەوە ئاسمان ئەگەر لە شتێکدا ڕاجیاوازی هەبوو بۆ ئەسفەلە سافلین دای بگرێت ئەمە صفەتی ئەهلی نیفاق. جا ئەهلی دنیا تووشی ئەم جۆرەیە دەبن خەڵک ئەهلی کەسابەت و بازار ئیلا من ڕەحیم الله تووشی ئەو جۆرە نیفاقە دەبن جیرانیەتی شەریکیەتی تا دوێنێ عیبی نەبووە ئەمڕۆ کە بینیان تێک چووە کە لێی دەبیستی باسی فلانە کەس دەکات دەڵێ لەوانەیە خراپترین کەسی سەرڕووی زەوی ئەو فلانە کەسە بێ بەڵام نەخێوانییە ئەوە فەجەڕە فی الخصومە لە دوژمنایەتێک لە خلافەکەیدا لە ناکۆچیەکەیدا ئەو پەڕی سنووری بەزاندووە ئەو پەڕی فاجیر و خراپە ئامادەیە هەموو شتێک بەرامبەر ئەو برایی بکات بەرامبەر ئەو مسلمانە بکات کە لە شتێکدا ناکۆچی لە بینیان هەموو شتێک دەکات. جاوەکو وتمان لە بینی ئەهلی بازار و کەسابەتدا هەیە و ئەو صیفەتی نیفاقا هەندێ جار لە ناو بانکخواز و بە ناو دوعاتیشدا هەیە بە ناو تەڵەبەی علمیشدا هەیە کە تۆ ڕاد وەکو ڕای ئەو بێ ئەو مەدحت دەکا و تەزکیەت دەکا کە ڕاد لەگەڵ ڕای ئەو جیاواز بوو ئەوە داد دەبەزێنێ بۆ ئەسفەلە سافلین خراپترین کەسە پیسترین کەسە موجریمترین کەسە زەرەرمەندترین کەسە عەجەبەن تا دوێنێوانە بوو بۆ ئەمڕۆ وای لێ هات چی گۆڕا بەس ڕای لەگەڵ ڕای تۆ جیاوازە لە مەسەلەیەکی دینیدا کە ئەوە ناهێنێ ئیجتیهادیە ئەوە ناهێنێ وابیت بۆیە ئیدا خاصەمە فەجەڕ هەندێک کەس کە ناکۆچی یا خلافێکی علمی لە بەینتاندا هەبێ ئامادەیە قەزیەکە بگەێنێتە عرض و ناموس و کەرامەت و شەڕەف هەموو شتێک دەکات هەموو شتێک فلانە کەس ئێستا ڕەئی لەگەڵ من نییە ئەمە صفەتی ئەهلی منهەجی سەلیم نییە صفەتی ئەهلی نیفاق خۆتان بناسن ئەمە بریتیە لە النفاق العملی نفاقی عملی کە زۆر ترسناکە بۆیە ئیبن ئەبی مولەیکە ڕەحمەتی خوای گەورەی لێبێ لە تابعین بوو دەیفەرموو أدركت 30 من أصحاب النبي صلى الله عليه وسلم كلهم يخشى النفاق على نفسه دەیفەرموو من بە 30 لە هاوڵانی پێغەمبەر گەیشتم عليه الصلاة والسلام هەر 30 سەحابەی کە من پێیان گەیشتوم لە نیفاق دەترسان نەکا نیفاقیان تیادا بێت سەحابە لە نیفاق ترسا بێ ئێمە بڵێن چی؟ ئیبراهیم التەیمی
دەڵێت ما عرضت قولي على عملي إلا خشيت أن أكون مكذبا. هەر کاتێک بەراورد دەکەم لە بینی قسەکان و کردەوەکانم دەڵێت ئیبراهیم لەوە دەترسم کە من مکذبم، یعنی منافق بم. حەسەنی بەسری ڕەحمەتی خوای گەورەی لێبێ دەفەرمێ ما خاف النفاق إلا مؤمن وما أمنه إلا منافق. کەس لە نیفاق ئەمین نییە ئیلا منافق نەبێت، و هەر کەسێکیش لە نیفاق بترسێ ئەوە ئیماندارە. بۆیە بەڕێزەکانم پێویستە تەفتیشی خۆمان بکەینەوە، بە خۆمان دابچینەوە، خۆمان بە صیفەتی ئەهلی ئیمان بڕازێنینەوە، ئەو صیفاتانەی ئەهلی نیفاق لە خۆمان دابڕنین و لە خۆمانی دوور خەینەوە. اللهم طهر قلوبنا من النفاق، اللهم طهر قلوبنا من النفاق، اللهم طهر قلوبنا من النفاق، والحمد لله رب العالمين. الحمد لله والصلاة والسلام على رسول الله. جۆری دووەمی نفاق النفاق الأكبر، النفاق الاعتقادي. جۆری دووەمی نفاق ئەوەیە کە پەیوەندی بە عەقیدە و بیر و باوەڕەوە هەیە، پەیوەندی بە سلوک و ڕەوشتەوە نییە. لە سلوک و ڕەوشدا باسمان کرد، قسە دەکات، درۆ دەکات، وعد دەدا، بێوعدی دەکات، ناکۆچیەک لە بینی تۆدا ئەو دەبێ ئەو پەڕی سنوور دەبەزێنێت. ئەمە ئەهوەنە، زۆر کەبیرەیە و گوناهی گەورەیە، بەڵام لە چاو ئەو نیفاقی ئێستا باسی دەکەین هەر هیچ نییە. نیفاقی اعتقادی خوا پەنامان بگرێت، بریتیە لەوەی کە فعلەن مرۆڤ لە ناخی دڵیدا کوفر هەبێت، بەڵام لە ڕواڵەتدا ئیسلامەتی هەبێت. نیشانەکانی چین بۆی کەسێک خۆی بناسێ ئایا منافقی ئەکبەڕە یان نا؟ یەکەم شت ئیبن القەیم ڕەحمەتی خوای گەورەی لێبێ دەفەرمێت نیفاق لە مەدینە سەری هەڵدا، کاتێک کە پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام باڵا دەست بوو، حکومڕانی دەکرد، قووەت و شەوکەتێکی هەیە، کەسانێکی جەبان و ترسنۆک لە ناخیاندا ڕازی نین بە ئیسلام و ڕقیان لە پێغەمبەر عەلەیهی السەڵات وەسەلام، بەڵام زاهیری دەریان بڕیکە موسڵمانن. لە کاتێکیشدا براکانم ئیسلام بە زۆر خەڵک ناکاتە موسڵمان، و ناشت کوژێ لە ملیشت نادا کە موسڵمان نەبیت. ادعوهم إلى 3 خصال فمن شاء فليؤمن ومن شاء فليكفر. بۆیە لە مەکە نیفاق نەبوو، چێ دەوێ ئیمان دێنێ، چێ دەوێ کافر بێ، کەیفی خۆیتی. تۆ دەتەوێت جوولەکەی بی، دەتەوێت گاور بی، دەتەوێت مەجووسی بی، ببە. ئیسلام پێت دەڵێ ئەم دینەی تۆ دینێکی چەوت و سەقەتە، لە دنیا بەختەوەر نابی، لە دوا ڕۆژیش ڕزگاربوو نابیت. ئەمما بە زۆر بکری بە مسلمان لا ئیکراهە فی الدین، شتیوانی. بەڵام منافق کەواتە جارێ پێشەوەی باسی منافقین، ئەوە گەورەترین حڕیەتی ئیعتیقادە کە لە ئیسلامدا جێگای نیفاق نابێتەوە. تۆ بۆ منافقێتی دەکەی؟ بە ئاشکرا کافر بە و تەواو، خۆ کەس نایە لە ملت بدات. کە دەوڵەت تەطبیقی شەریعەتی ئیسلامی کرد و بە گوێرەی حکمی خوا بوو، مسلمانەکە زەکات دەدا، تۆ دەبێت جزیە بدەی لە بەرامبەر پاراستنت، لە بەرامبەر حیمایەتیکردنت، لە بەرامبەر دابینکردنی هەموو شتێک بۆت کە بۆ مسلمانێکی دابین دەکرێت، کە هیچ ناکە لە بەرامبەر ئەو سەرانەی کە لەکوێ وەردەگیرێ، لە دووەلی غەرب و پێشکەوت و دیموکراسی خوازەکان وەردەگیرێ. ئەو زەریبەیە کە وەردەگیرێ، هەر کەسێک ئیشکە کەسابەتکە، ئەوە تلقائیەن بەبێ ئەوەی خۆی بزانێت و بیەوێت لە 130 40 کەمتر زیاتر ئەوەندەی معاشەکەی دەبڕدرێ بۆ حکوومەت دەڕوا. ئەمە کەس ناڵێ مشکیلەیە، کەس ناڵێ زوڵمە، پێشکەوتنە. بەڵام لە ئیسلامدا ساڵی جارێک کابرا کە لەسەر دینەکەی خۆی ماوەتەوە
جزیەی لێ وەردەگیرێ ئەویش لە بەرامبەر کۆمەڵی خەدەماتدا ئەوە دەڵێن زوڵمە. بەهەرحاڵ نیفاق دروست بوو بەرامبەر پێغەمبەری خوا عەلەیهی سڵاو وسەلام. بۆیە کە تەماشای خیساڵی منافقی گەورە بکەین هەموو شتەکانیان بەرامبەر ڕەسوولی خوای عەلەیهی سڵاو وسەلام. یەکەم شت لە نیفاقی ئەکبەر نیفاقی اعتقادی تكذيب الرسول صلى الله عليه وسلم أو تكذيب بعض ما جاء به عليه الصلاة والسلام. بدرو داناني پیغمبر عليه الصلاة والسلام يا بدرو داناني هندق لو شريعتك أو بيهاتوا استا به انه پیشچاوی خۆتان وەکو فلیمێک لێی بدەنەوە چێن ئەوانەی ئەمڕۆ بەناوی پێشکەوتن خوازی و سەقافەت و ئازادی شەو ڕۆژ خەریکی دژایەتی سنەتی ڕەسوولی خوان عەلەیهی سڵاو وسەلام دژایەتی فەرموودەی پێغەمبەر دەکەن عەلەیهی سڵاو وسەلام. ئەوەی کە پێغەمبەر پێی هاتووە ئەوان بە غەڵەتی دەزانن ڕەفزی دەکەن بە درۆی دادەنێن نابێت ئەم شتە چۆنە بێت چاشی دەزان پێغەمبەر فەرموویەتی عەلەیهی سڵاو وسەلام بە هەر پێغەمبەر فەرموویەتی بەلای ئەوانەوە درۆیە. ئەمە منافقی ئەکبەرە ئەگەر بیبینی نوێژ دەکا ڕۆژوو دەگرێت سوێن بەخوا منافقی ئەکبەرە و لە ئەبوو جەهل و ئەبوو لەهەب واللهی کافرترە. بۆ خوا دەفەرمێ ئین المنافقین في الدرك الأسفل من النار. منافقەکان لە پلەی هەرە ژێرەوەی ئاگردان یعنی کافر لە سەروی ئەوانە منافق لە ژێرەوە. بۆ چکە منافق یعنی الكافر زائدا المكر والخديعة والكذب والبهتان أو يساوي المنافق. سر راي أوي ككافرة چی تریشە کەسێکی درۆزن فێڵباز و کەسێکی خیانەتکار لە مسلمانان دێتە ناو مسلمان ئەسراری مسلمان دەبا جگەلەوەی کە کافرە بزانە چ ڕۆڵێکیش دەبینێت. بۆیە منافق کافرترە لە کافری ئەسڵی لە پلەی هەرە ژێرەوەیە. جا هەر کەسێک پێغەمبەری خوا بە درۆ دابنێ عەلەیهی سڵاو وسەلام أو يكذب ببعض ما جاء به الرسول فهو المنافق. سهم بغض الرسول أو بغض بعض ما جاء به الرسول عليه الصلاة والسلام. هر كسي رقي لبيغمبر بي عليه الصلاة والسلام يا رقي لشتاق لو شريعة بك بيغمبر بيهاتوا أجر تطبيقي شيكا وبعمليش خوي بك ما دام رقي ليتي منافقي أكبره. ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم. أواني رقيا لا بيغمبري خوابي عليه الصلاة والسلام جاء بهو وصفك محمد عربة أشرف ترى لمليوني وكتو باوشي تو كسكاري تو عشيرتي تو. بيغمبري خواه عليه الصلاة والسلام رسولي خواه أشرف الناس وأطهر الناس وأفضل الناس. جاء بناوي قوميته ورقيا لي بناوي ديانتي ترى رقيان لي به أو منافقي أكبر وكافرة. خصلتي تري منافقي أكبر أذية النبي عليه الصلاة والسلام وغمزه ولمزه والطعن فيه. هر كسيك أزيتي في غمري خواب دا عليه الصلاة والسلام كان جياني دا يا دواي جياني تانو تشر للرسول خواب دا عليه الصلاة والسلام. محمد هر خريجي جنهنان بوا أم هم جني بوا چي بوا محمد جني خلچي فريو داوى عليه الصلاة والسلام. والله كالريزي يكمي نواجي جماعات بسوين بخوال أبو جهل كافر ترى أو كسي بأدبي برامبر رسولي خوابك عليه الصلاة والسلام كافر. قل أبي الله وآياته ورسوله كنتم تستهزئون لا تعتذروا قد كفرتم بعد إيمانكم. قال طب أخوادك بقرآن دك ببيغمبر دك عليه الصلاة والسلام يق عزرني تو ما بس من هر قصي خوش بو ما بس من رخنا نبو ما بس من طعن نبو قد كفرتم بعد إيمانكم كافرين إيوه. بيغمبر إخوة عليه الصلاة والسلام هي سورة قال تكردن بي يعني منافقي أكبر يعني كافري أكبر. خالي تري منافقة قول كان الإعراض عما جاء به الرسول عليه الصلاة والسلام بشت هالكردن لو دينيك محمد هنا عليه الصلاة والسلام واعتقاد عدم وجوب تصديقه وعدم وجوب طاعته. دله بالله محمد عليه الصلاة والسلام كساعتي شيء مهمة
شخصیتێکە لە شخصیەتەکانی مێژوو زۆر گەورەیە، بەڵام واجب نییە لەسەر من گوێڕایاڵی بکەم، واجب نییە لەسەر من شوێن دینەکەی بکەوم. ئەوە منافقە کە ظاهری باش شایەتمانیش بێنێ، بەڵام منافقە کە بڵێ من تاعەتی واجب نییە لەسەرم تاعەتی بکەم. خاڵێکی تری منافقە ئەکبەرەکان گاڵتەکردن بە مسلمانان لەبەر دینەکەیان. جار وا هەیە کەسێک گاڵتە بە مسلمانێک دەکا بەس لەبەر دینەکەی ناڵی منافقە، نا ئەمە جیاواز لێکی جاکەیتەوە. کەسێک دەبینی جلێکی مسلمانە، جلێکی زۆر شڕ و ناشیرنی لەبەر کردووە، هیچ احتیمام بەخۆی نادا، یەکێ لەوە گاڵتەی پێ دەکات. گاڵتەکردن دروست نییە، بەڵام ناڵین ئەمە نیفاقە، ئەمە نیفاق نییە. کەواتە براکانم زانیمان نیفاقی ئەکبەر پەیوەندی بە پێغەمبەری خوا عەلەیهی سەڵام دینەکەوێتی. ڕقت لێی بێ ئەو الفرح بنصر غير المسلمين، ئینسان دڵخۆش بێ بە سەرکەوتنی کافر و دڵ ناخۆش بی بە سەرکەوتنی مسلمانان، ئەوە منافق. یەکێ لە منافقەکان لەو ڕۆژانە نووسیوێتی، دەڵێن لە داهاتوودا فەڕەنسا و ئەوروپا بەرەو ئیسلامەتی دەچێت، جاکەوابێ قڕ بە سەرمان بۆ کوێ بڕۆین، ئەوێشمان چوو. کە لێشی دەپرسی تۆ مسلمانی؟ دەڵێ بەڵێ من مسلمانم. بەڵێ قڕ بە سەرت، حەقیقەتەن قڕ بە سەرت، حەقیقەتەن قڕ بە سەرت. ئەگەر لەسەر ئەوە بمێنی ئەو بێگومان تۆ کافریت، بێگومان تۆ منافقیت. دڵت بەوە ناڕەحەت بێ کە ئەوروپا بەرەو ئیسلام بڕوات. بۆی براکانم هەندێک کەس نیفاقەکەیان ناتوان بشارنەوە، هەرچەندە بیخاتە قاڵبی ڕەخنەگرتنی بەنا ناچێت. وەرە تۆ ڕەخنە لە من بگرە، لە مسلمانێکی تر بیگرە، بڵێ مسلمانان ئەمڕۆ فلان کەم تەرخەمیان هەیە، فلان خەلەلەیان هەیە، فلان زەللەیان هەیە. بەڵێ ڕاست، ئێمە مرۆڤی. بەڵام کە هاتی ڕەخنەت لە ئیسلام گرت و لە ڕەسوولی خوا گرت و لە شەریعەتەکەی گرت، ئەوە جگە لە نیفاق نەبێ، هیچی تر نییە، هیچی تر نییە. كيف نواجه المنافقين وكيف نتعامل معهم؟ چۆن هەڵس و کەوت لەگەڵ کەسی منافق کە؟ یەکەمیان عدم الركون إليهم وعدم تصديقهم وعدم طاعتهم وعدم الجلوس إليهم وعدم مصاحبتهم واتخاذهم بطانة. إنساني منافق نكيت دوستي خود أوي كصفاتكاني ديارة ولا رفيقكم هي بخوا كوري چاكا بس تشيبكم جار أوا قالت بە پێغەمبەرەکە عليه الصلاة والسلام. ولا أو منافقة توج لو منافق تريك لقلي بيت، توج لو منافق تريك لقلي بيت. نابي الرفاقة منافق كيت، نابي جويب وبقريت، نابي براستي دابنيت. بيسترين ئەندامی کۆمەڵگا بریتین لە منافقەکان. زۆر لە کافر پیسترە، کافر بە ئاشکرا کافرە و تەواو دەیناسیت. ئەو تۆ دەناسێ مسلمانی، تۆش ئەو دەناسیت جوولەکەیە گاورە کەیفی خۆیەتی. بەڵام منافق نا، منافق جاسووسێکە لە ناو مسلماناندا خۆی شاردۆتەوەکو گورگێک لە هەلێک دەگەڕێت. هەر فرسەتێکیان دەستکەوێ بۆی ژەهرێک بڕێژن، بۆی تعلیقێک بدەن، بۆی دڵی کەسێک تێک بدەن، بۆی گاڵتە بە مسلمان بکەن، بۆی دژایەتیەک بکەن. بۆیە پیسترین چین و توێژی ناو کۆمەڵگا بریتین لە منافقەکان، دووڕوەکان، مجامیلەکان. ئەوانە هم العدو فاحذرهم، دوژمنن بەڕاستی. خوای گەورە دەفەرمێ حەذەریان لێ بکە و خۆتیان لێ بپارێزە. لە صفاتەکانیان وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون. كاكي يو فسادي بلاو دكنو لزويده أو بري فسادي بلاو دكنو بدوا خرابكاري دا دقرين نانا إيمين مصلحين كسي ترنيا. جاء هرشي نتوجه بالمنافقين يفسدون في الأرض بالكفر والمعاصي والإلحاد، بهموش ويك خرابكاري لزويده بلاو دكنو. أو إيش منافقين دائما دزانن لچو منافق كانتان دز دكوي لواني كبانگشي أو دكن
با جیاوازی نێوان ژن و پیاو نەبێت، با ئافرەت حڕ بێ بۆ خۆی، مافەکانی هەموو لایەک. ئەوە چینی منافقەکان کە یفسیدونە فی الأرض. دێت بە ناوی مافی ئافرەتەوە ئافرەت لە ئیمان و لە حەیا و لە ئەخلاقەکەیدا دەڕنێت، وای لێ دەکات بە ڕووی مێردەکەی و باوک و دایکیدا هەڵشاخێتەوە و بە قسەیان نەکات و قسەیان پێ بڵێت و بە ناوی ئەوەی خۆی ئازادە و مافی ئافرەت. بۆ ئایا ئیسلام زوڵم لە ئافرەت دەکات؟ وەڵڵاهی هیچ دینێک و هیچ بەرنامەیەک وەکو ئیسلام ڕێزی ئافرەتی نەگرتو، ئەگەر تێبگەن بەڵام تێناگەن. بۆی ئەوانە صیفەتێکیانەوەی کە مفسیدن لە زەویدا، مافی هەموو خراپەکاریەک دەدەن، بەڵام لە بەرامبەر مافی حەق و دین و ئیسلامدا نە، کەئەنەما بەشەق پێیان دەکرێت. وإذا قاموا إلى الصلاة قاموا كسالى يراؤون الناس. جار جار دەشی بینی نوێژ دەکا، بەڵام بەس بۆ مڕائاتی خەڵکە هیچی تر نییە. کەواتە زانیمان چۆن مامەڵەیان لەگەڵ بکەین. ئەی کە هاتوو نیفاق لە چینی سەرەوە بوو، ظاهر بەڕواڵەت ئیدعای ئیسلامەتی بکرێت و لە حەقیقەتیشدا صفات و تەصەڕوفاتی ئەهلی ئیسلام نەبێت. وەکو خوای پەروەردگار دەفەرمێ: ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتحاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به. نابيني أي محمد عليه الصلاة والسلام أوانيك ظاهري ادعاء أودكا إيمانيا بأخواهنا وبقرآن وبشريعة إسلام، بلام نايا نوي حكم بقرآن وحديث كان، داني حكم بغير قرآن وحديث كان كهموي طاغوت. وردە ئەوجا خوای پەروەردگار ئەم ئاەتانە لە سوورەتی نیسا بۆمان باز دەکا کە بە منافق حسابیان دەکا، بەڵام فێرمان دەکا کەیفە نەتەعامەل معهم، چۆن تۆ مامەڵە لەگەڵ ئەو سنفە دەکەی کە سنفێکی باڵادەست بێ و ئەهلی نیفاق بێت. خوای پەروەردگار دەفەرمێ: أولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وعظهم وقل لهم في أنفسهم قولا بليغا. خوای گەورە دەفەرمێ ئەوانە خوای گەورە دەزانێت چ لە ناخی دڵیاندایە، هەروەکو چۆن پێغەمبەری خوا عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ: قلوبهم قلوب الشياطين في جثمان إنس. دڵیان دڵی شەیطانە، بەڵام لە ناو لاشەی مرۆڤدا. پەروەردگار دەفەرمێ خوا دەیان ناسێت، بەڵام خوای گەورە ئەمرتان پێ دەکا بە سێ شت لە مامەڵەکردن لەگەڵیان. فأعرض عنهم، پشتیان تێکە، دۆستایەتیان مەکە، و نیفاق و دووڕوویش کە هەیانە ئەعرض عنهم، ڕووبەڕووبوونەوە سوودی نییە. وعظهم، چیتریان بکە، ئامۆژگاریان بکە. وقل لهم في أنفسهم قولا بليغا، کە بۆت گونجاو بتوانی پێیان بگەی بە هەر یەکێکیان. قل لهم في أنفسهم قولا بليغا، قسەیەکی ترسێنەریان پێ بڵێ، پێی بڵێ لە خوا بترسە، ئەو کاری تۆ دەیکەی، ئەو حکمڕانی کە تۆ دەیکەی، ئەم شێوازەی کە تۆ دەستت داوەتێ، ئەوە هی ئەهلی ئیسلام و ئیمان نییە، هی ئەهلی نیفاق کە شوێنیان پلەی هەرە ژێرەوەی جەهەنەمە. ئەوانەی کە پێش تۆ حکمڕانیان هەبوو لە هەمان بابەتی تۆ لێیان دەخوڕی، لەکوێن ئێستا؟ حاڵیان چییە؟ خەڵک چیان پێ دەڵێ؟ ڕەحمەتیان بۆ دەنێرەیە لەعنەت؟ بە چ شێوازێک کۆتایی بە ژیانیان هات؟ کوا کورسیەکانیان، کوا قەسڕەکانیان، کوا جوندیەکانیان، کوا ماڵ و سامانەکانیان بۆ کوێ ڕۆیشت؟ بیر لەوانە بکەرەوە. کەواتە براکانم، قورئان نەک حەدیثیش، قورئان فێرمان دەکا چۆن مامەڵە دەکەی لەگەڵ دەسەڵاتدارێک کە حکمی بە قورئان و حەدیث نەکرد. أو سورتان أو آيتان سورة النساء: أولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وعظهم وقل لهم في أنفسهم قولا بليغا. پەروەردگار نەیفەرموو دەی بڕۆن خەریکی تەقانەوە و خەریکی تەفجیر و تەدمیر بن، بەوە چارەسەر ناکرێت، بەوە چارەسەر ناکرێت. هەرچی ئەهلی علمە با کۆبنەوە،
با بڕۆن لەگەڵ دەسەڵاتداران دابنیشن، با نەسیحەتیان بکەن، با بیان ترسێنن بە قیامەت و بە غەزەبی خوا. والله تەسیری دەبێت، بالله تەسیری دەبێت. بەڵام کە کابرای دەسەڵاتدار تەماشای کرد کێشەکەی تۆ لەگەڵ ئەو کێشەی نەوت و غازە، کێشەی بودجەکەیە، کێشەی پارەکەیە، کێشەی کورسیەکەیە، دەتەوێت لای دەی خۆت بەیدانیشی لەو شوێنە نایکا، حسابی ئاوەندەشت بۆ ناکات، تا بۆی بکرێت زیاتر خۆی پتەوتر دەکا و دەچەسپێنێ. بەس کە بتبینێت تۆ فعلەن بە خەم دینەکەی خواوەی کە دینی ئەو میلەتەیە، کە چاکبوونی دین چاکبوونی دنیای خەڵکیشە، ئەو کاتە تەسیری دەبێ. وەخوای پەروەردگار ئاوا نەسیحەتی کردوین بەو سێشتە ئێمە ڕوبەڕوویان بینەوە. ئەمە بریتی بوو لە پوختەیەک لەسەر نیفاق براکانم، با هەمومان وریابین، خۆمان وەکو تاک وهروەها چینی دەسەڵاتدار با وریابن. نیفاق زۆر سەختە، خوا پەناماندات. سوودی نییە تۆ لە لای میلەتەکەی خۆت بڵێ ئیماندارم و لە لای جوولەکەیەک بڵێ جوولەکەم و لە لای گاورێکی بڵێ گاورم، لە لای شەیتان پەرستێکی بڵێ من شەیتان پەرستم. سوودی چییە؟ بەخوا نە بۆ دنیات سوودی دەبێنە بۆ قیامەتیشت. ئەمڕۆ یاسپەی فڕێ درێتە زبڵدانی مێژووە، خەڵکی لەعنەتت بۆ دەنێرێ و غەزەبی خوار چاوەڕێت دەکا. وإذا لقوا الذين آمنوا قالوا آمنا وإذا خلوا إلى شياطينهم قالوا إنا معكم إنما نحن مستهزئون. ئێمە هەردەیان خەڵەتێنین، گاڵتەیان پێ دەکەین کە دەڵێن موسڵمانین، ئێمە لە حەقەتدا ئینا معکم، ئێمە لەگەڵ ئێوەین. منافق ڕۆڵی زۆر خراپی هەیە بەڕێزەکانم. لە سەردەمی پێغەمبەری خوا عەلەیهی السەڵات وەسەلام منافقین وازیان لە پێغەمبەر نەهێنا عەلەیهی السەڵات وەسەلام تا تۆمەتی زینایاندایە پاڵ ژنەکەی. رأس المنافقين عبد الله كري بي كري سلول وازيان لصحابة نهينا لغزوي أحد لهندي الروايات دا دلت دو لسرسي جيشي مسلمانانيان سارت كرد ولا جهاد للروبروبونوي أو كافراني كلما كوها كون بو مدينة بوشيوي أحد منافقة كان سارديان كردنا وديدي ورن جهادي چی و قتالی چی و هەمووتان تیا دەچن و کۆتاییتان پێدێ و محەممەد لە ناو دەچێ وەرن ئێوە دەمێننەوە. منافق ئەو ڕۆڵەی هەیە. لە غەزوەی تەبوک وتیان لە کاتی حەڕدا لە کاتی گەرمادا کوا جەنگ دەکرێت، کوا غەزا دەکرێت. دیسان خەڵکێکی زۆریان جێڕایەوە. لە بینی ئەوس و خەزرەجدا سەحابە ڕەزای خوای گەورەیان لەبێ منافقین ڕۆڵیان دەبینی و تەفرەقەیان دروست دەکرێت. لە بینی مهاجرین و ئەنساردا بەردەوام منافق ئیشی تەفرەقەنانەوە، ئاژاوەجێڕی، فیتنە دروستکردن، بە دواعی بوعاردا فەضەحکردن، ئەوە سیفەتی منافقە. باوریابن براکانم چۆن خۆمانی لێ بپارێزین، خۆمان بەوەی کە زۆر زیکری خوا بکەین، چونکە لا یذکرون الله إلا قلیلا. منافق زیکری خوا ناکە کەم نەبێت. با نوێژی جەماعەت بکەین. أثقل الصلاة على المنافقين صلاة الفجر وصلاة العشاء. قورسترین نوێژ لەسەر منافق نوێژی بەیانی و نوێژی عیشا. بۆیە کە مزگەوت خاڵی بوو، نوێژی بەیانی و نوێژی عیشا خەڵکت نەبینی، ئەمە دیاردەیەکی ترسناکە. و هەروەها خێرکردن ئەوەندەی لە تواناتە، و هەروەها ئەمر بە معروف و نەهی لە منکەڕ، چونکە منافقەکان والمنافقون والمنافقات بعضهم من بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم نسوا الله فنسيهم. منافقة كان أمر بخرابة دكان ونهج لشاكة دكان بخوا آوا كأنما لبيش چاومان نيستا أو منافقاني ولاتي خومان أمر بخرابة دكان ونهج لشاكة دكان تو بو أوي رزقارت بيلا نفاق دائم أمر بشاكة بك نهي لخرابة بك أجر زرر للدنيا خوشت بدا حق بلينو بيمانت برسروا راز بقوبا ولا كاتي أمانت دا خيانت مكا ولا كاتي ناكوچی دا عدل و دادپەروەری بپارێزا حتى بەرامبەر کافریش با فجورت نەبێ لە خصومەتدا. پێغەمبەری خوات خۆش بوێ عەلەیهی سڵاو وسەلام، دینەکەیت خۆش بوێ، هیچی ڕەت نەکەیتەوە، دڵت بە مسلمانان و سەرکەوتنیان خۆش بێ. ئەمانە کۆمەڵێک لە صیفەتە کە لە من و تۆدا هەبێ. خۆمان لە صیفاتی منافقەکان بپارێزین و بە صیفاتی ئەهلی ئیمان خۆمان بڕازێنینەوە. بإذن خوا پارێزراو دەبێ لەگەڵ دوعاکردنیش. بەردەوام دوعا بکەی، خوای گەورە دڵم پاکەیتەوە لە نیفاق و بمان پارێزی لە نیفاق. اللهم آت نفوسنا تقواها وزكيها أنت خير من زكاها أنت وليها ومولاها
اللهم طهر قلوبنا من النفاق وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة. اللهم اهدنا لأحسن الأخلاق والأعمال فإنه لا يهدي لأحسنها إلا أنت، واصرف عنا سيئها فإنه لا يصرف عنا سيئها إلا أنت. اللهم زدنا ولا تنقصنا، وأكرمنا ولا تهنا، وأعطنا ولا تحرمنا، وآثرنا ولا تؤثر علينا، وأرضنا وارض عنا. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين والحمد لله، وصلى الله وسلم على رسول الله. قم الصلاة.